بناوی خوای گەورە میهرەبان سڵاوتان لێ بێ قوتابیانی عزیز. من مامۆستا دەشتی عەبدوڕەحمان، مامۆستا لە ئامادەی ژیاری ناحکومی و ئامادەی بنەسڵاوی ئێواران. خۆشحاڵم دووبارە لەوانەیەش تر پێتان دەگەمەوە بۆ تەواوکردنی بابەتەکانی یونیتی یەکەم. لە وانەی ڕابردوو باسی تێنسەکانمان کرد، بەڵام چەند تێنسەکمان مابوو ئێستا و پاشترە و تێنسانە تەواو دەکەین و دەچینە سەر چەند ئامرازێکی بەیەکبەستن، بزانین ڕستەکان چۆن بەیەکەوە دەبەستینەوە. لێرەدا لە یونیتی یەکەم دەرسی ڕابردوو گەیشتینە پاست پێرفێکت، واتە تێنسی چوارەم بوو پاست پێرفێکت، واتە ڕابردووی تەواو یاساکەی بەو جۆرەیە بە سەبجێک دەست پێ دەکا بکار لەبەرەوەی پێرفێکت تا گوتمان دەبی دایمان پی پیمان هەبی ئاگادار بە قوتابی ئازیز مەرجە لێرە پی پی هەبی لەبەرەوەی پێرفێکت واتە پی پی. بەڵام ئەمەش فێر بووین کە پێش پی پی هەمیشە دەبی ڤێرب تو هاڤمان هەبی ئاگادار بە لە پێش پی پی دەبی ڤێرب تو هاڤەکمان هەبی ڤێرب تو هاڤیش. بەڵام کام فۆرمەی بەکاربینم ئەو پێمان دەڵێ پاستەکەی واتە دەبی ئەمن پاستی ڤێرب تو هاڤ بەکاربین گریما ئەگەر یاسا لەبیرچوو بەو شێوەیە پێرفێکت دواتە پی پی بەڵام پی پیش بەبێ ڤێرب تو هاڤ دروست نابی کامە فۆرمی ڤێرب تو هاڤ وەردەگرم لەبەرەوەی پێم دەڵێ پاست بۆیە پێویستە پاستەکەی وەربگرم. ئەوەی گرنگە لێرە دوو ڤێربمان هەیە، ڤێربی کۆتایی پی پیە. بابزانین لێرانە مەرج نییە یەک کۆمەڵە فرمان لەگەڵی بەکار بێ، هەموو کۆمەڵەکان لەگەڵی بەکاردێ جگە لە مۆداڵ نەبی لەبەرەوەی مۆداڵ پی پی شنیە و هەروەها مۆداڵیش بۆ فیوچەر بەکاردێ زیاتر. لێرانە ئەگەر ڤێرب تو بی وەرگرین ڤێرب تو بی پێنج فۆرمی هەبوو بەڵام ئەمە ئیشمان بە کامەیە پی پیەکەی واتە بین. بە هەمان شێوە ڤێرب تو هاڤ ئەگە هەبوو ئیشمان بە کامە فۆرمەیە قوتابی ئازیز ئاگادار بە هات هەندێک حالەت دەبتە هات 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 دەچانی ناوی یاسایەکەیە هات دەچانیش ڤێرب تو هاڤەکەیە کە مەین ڤێرب لێرە فرمانی کۆتاییە. هەروەها ئەگەر ڤێرب تو دوومان هەبوو دیسان بە هەمان شێوە یاسا پێمان دەڵێ فۆرمی پی پیەکەی وەرگرن واتە دان دەبێت و قوتابی بزانی پێشتر لەبەرت بی پی پی ڤێرب تو دوو چیە دانا. کۆمەڵەی ئەخیری مەین ڤێرب و یاخود سترۆنگ ڤێرب فرمانە سەرەکیەکان مابوو یاسایی و نایاسایی یاسایی بە ئیدید ئەبووە پی پی و نایاسایەکان شاز بوون بە نمونە دوو فرمان مانۆرکتێ بۆ نەوەچت ئەوە کە بە ئیدی دەبتێ هەروەها ڕیتن لێرانە نایاساییە. لەبەرەوەی دوو ڤێربمان هەیە لێرە ئاگادار بە چۆن دەیکەینە نێگەتیڤ لە حاڵەتی نێگەتیڤەکەی تەنها نۆت بۆ ڤێرب یەکەم زیاد دەکەین. من باسی یاساکە شتەکانم کرد چۆن ڕستە دەکەی نێگەتیڤ ئەگەر یەک فرمان زیاترت هەبوو هەمیشە ڤێرب یەکەم وەرگرە و نۆتی بخەسەری. هەروەها لە پرسیاریش بە هەمان شێوە مادەم دوو ڤێربمان هەیە ڤێرب یەکەم دێتە سەرەتا. یاسایەش ترمان هەیە پاس کنتینیوەس ئاگادار بە لێرە پاس کنتینیوەس دیسان بە هەمان شێوە فێربووی پێشتر کە کنتینیوەس واتە ڤێرب ئاینجی بەڵام پێش ڤێرب ئاینجیش دەبی ڤێرب تو بی یەکمان هەبی دەبی ڤێرب تو بی یەکمان هەبی بەڵام کامە فۆرمی ڤێرب تو بی وەردەگرم یاسا پێم دەڵێ پاستەکەی وەرگرا پاستی ڤێرب تو بیش وەز وێرە کە واتە ڕستەش بە سەبجێک دەست پێ دەکا سەبجێک وەز وێر ڤێرب ئاینجی. بەو شێوەیە لەبەرەوەی لێرە دیسان دوو ڤێربمان هەیە دوو ڤێربمان هەیە ئاگادار بە ڤێرب یەکەم وەردەگرین ئاسانە یەکسەر نۆت دەخەینە سەر ڤێرب یەکەم و بۆ پرسیاریش تەنها ڤێرب یەکەم دێتە پێش بکەرەکە و دەیکەینە کوێسچن. ئەلێرانە بەو شێوەیە بەس ئاگادار بە هەمیشە وۆز لەگەر بکەری تاک یان هیشی ئید بەکاردێ یان ئای بە هەمان شێوە ئایش وۆز وەردەگرێ بەڵام لێرە لەگەڵ بکەری کۆ یاخود وی یو دەی بەکاردێ ئاگاداری ئەو خاڵە بە پێشتریش باسمان کردیە. ئێستا دەچینە سەر تێنسەکان ئەوی کە پێویستمانە بۆ ئامرازەکانی کە لەگەڵ بەکاردێ کۆنجەنکشنس ئامرازەکانی بەیەکبەستن. بابین بزانین پاس سیمپل و پاس پێرفێکت واتە ڕابردووی سادە ڕابردووی تەواو چۆن بە ئامرازەکان بەیەکەوە دەبەستین بەم ئامرازانەی خوارەوە. جارێک بەس باسی پاس سیمپل و پاس پێرفێکت دەکەین پاشتریش بە دڵنیا و ئیشمان بە پاس کنتینیوەسیش دەبی لەبەرەوە لێرە نووسیتم. ئێستا یەکەم ئامرازەکە دەست پێ بکەین ئافتەر و بیکۆزمان هەیە ئافتەر ئەن بیکۆز دەبی دایمان ڕستەی پاشیان پاس پێرفێکت بی ئاگادار بە ڕستەی پاش ئەو ئامرازانە هەمیشە دەبی پاس پێرفێکت بی ئاگادار بە قوتابی ئازیز ڕستەکەی تر دەبتە پاست سیمپل واتە هات پی پی ڕستەکەی تری ڤێرب پاست بی ئەوجا کامە ڤێربە بە جۆری گروپی فرمانەکە ڤێرب تو بی بی پاستی ڤێرب تو بی ڤێرب تو هاڤ پاستی ڤێرب تو هاڤ ڤێرب تو دو بوو پاستی ڤێرب تو دو و لێرانەش بە هەمان شێوە هات پلەس پی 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 ڤێربەکەی وەردەگرم ئاگادار بە بەڵام گرنگە لە دوای ئامرازانە دایمان دەبی پاست پێرفێکت بی ئەوجا ڕستەکەی تر دەبتە پاست سیمپل دەکرێ و ئامرازانە لە ناوەڕاستیش بەکاربێن بەڵام گرنگە ئەو پێکهاتەی خۆی بپارێزی ئاگار لێبی ئەو شێوازەی خۆی بپارێزی واتە دەتوانم ئەوە بە هەمان شێوە بێنمە سەرەتا یاری پێ بکەم پاس سیمپڵەکە ببمە کۆتایی. گرنگەوە دوای ئامراز دایمان پاس پێرفێکت هەیە پاش ئافتەر و بیکۆز دەبی ئیلا پاس پێرفێکت هەبی واتە بەو شێوە ئافتەر و بیکۆز دایمان پاس پێرفێکتی لە پاش هات واتە بە
بتوای پیکاتو شوا شوا کې دی بین دوا پاسین پولیس لا بدايه وته ورسته به کیف خو منه د توان به نه سرته بی بین دوا ورج امراض بو شوا د توان لري نه اوراز به کار به کوملای دوامي امراض معنی بیفور وین انټل بای د تایم او انا همیشه به عکس یو یکم پاس سیمپل دی پاس سیمپل او جا پاس پرفیکت اگه در با بیفور وین انټل بای د تایم او انا پاس سیمپل دی او جا پاس پرفیکت به همان شی اوج دیسن امراض د توان لري نه اوراز به کار به گرینگو دایما الیرانه بلان پاس سیمپلی به دوا دی اگه در با دایما دبی پاس سیمپلی له دوای به نابی پاس پرفیکت بی و تنابی امراض راست او خوب بین نه اوراز به پیکاته کی تاو دی بین دوا وا او جا پاس پرفیکت ک دیتا پیشوا و ته د توانین او یا رسته دوا به کیف خومن یاری پیپکین او وخت امراض اگه بین نه پیشوا امراض د کیوتا نه اوراست ایشمن بو فریزه نوی به ګمان خال دادنین له کوتای هندک زار بای مان هه به تنها اگه در با دبی ماوچی ماوک ماوچی له دوه رسته تواونیه فور اگزامپل بای 2000 ما بس یو له 2000 سال بی یان کاتک بی وترسته تاونه بی لرسته کتر دبی الا پاس پرفیکت بی وته هات پی پی تبی اگر له بی بای بتنها اگر کاتچی ماوچی به دوه ده هات ماوچی زمانی به دوه ده هات رسته تاونه بو بس کاتک تبو یک سر دبی رسته کتریش پاس پرفیکت بی وته به شوی هات پی پی استهمان از وایل از ان وایل اوانه دو امرازن دایمن پاس کنتینیوس یم بدو داده اگر در با پاس کنتینیوس یم بدو داده رسته کی تریش دپته پاس سیمپل وته دایمن ورب تو بی واز ویر ای ان جی او تریش دپته ورب پاس اگر لبی لره باس مان کرد بو شوی یا ساکی کنتینیوس تی دای و کنتینیوس ساکاش دبی پاس کنتینیوس بی ورب ای ان جی پاس تی ورب تو بی کژو ور دگنی وته واز ویر پلاس ورب ای ان جی اگر در با قطبی عزیز بو نمونه استباب چی نسره نمونه نمونه یکم example یکم after the passengers dash themselves they dash their journey دو بوشایت ها after ته گرینگا بابت بناسیو خطابی عزیز گرینگا بابت اکا بناسیو after گوتمان لدوای after همیشه دبی past perfect بی واتا تو یک سر فکر داتی لبو هاد plus pp رستا که دواتر است after لسر تا بکارتوا رستا که دواتر واتا او رستا استالیر دبی had plus pp بی لبروی subjecti ده بخوی هاد اوه تریش دبی ورب پاست بی واتا فرمانه کمان پاست بی ابو شیوه دبی تو بزانی کامال بجارنی بزانه ده گنزه لگر او شیوازا استا یکم یان هادی لگن یولا دبین دوام یان هاف پرپیرد نبی رستا کمان دبی هاد بی پاست پرفیکت بی سیم یان همانه هاد پلاس پی پی تواوا بلا مزانین دوامی لگه ده گنزه نبی رستا یکم تواوا بی رستا دوام واتا هر دوگ به یکو دبی توابی آگا لیبی پرسیاری دو بوشایی هر دوگ دبی به یکو توابی قطابی عزیز لایک توابی لایک توابی نبی او خلو جاردنه درست نیا سبب چیم زین او ورب دوم پاستا نخیر ورب اینجا لبر او او ولامش درست نیا ولام اگر سیری سی بکنین تماشا دکنین هاد پلاس پی پی تیا هاد پلاس پی پی لیرش ورب کت پاستا ایدی پی ویا دیار او واضحا ایدی پی ویا اگر گریمان یاساش نزانی من یاسا گشتکانم فری تو کرد پیشتر بو نمونه هی یکم گوتم هر کاتک دو بوشایت هبو یاسا چی زور سریعت فرکم کاتک دو بوشایت هبو او دو بوشایت واته فرمانی یکم دبی هر دوگلا پاس بی چون کامیشه فرمانی یکم رستا که دیاری دکا که رستا پاستا یان پریزنتا استا اولا پاستا گری من یاسا که نازم سیری هل بجار پرسیاره کارم مکا اولا پاستا بلام اولا پریزنتا که واته به هیچ شیوه گوه هونیه لهیز بابا تقنیمان لایک پریزنت لایک پاست یا باکس با پیچاوان شوا او دروز نیا ایلا هده بی هر دوگلا پاست بیا هر دوگلا پریزنت بی فرمانی یکم ما بس مستاج و یک ویر با هر دوگ او پاستا بلا مو پریزنت او ورناگرین لیره فرمانی یکم من هیا او پریزنت هاف پریزنت هاف و هاز بلا لیره فرمانه کد ایدی پیوه اوش دروز نیا بخشی او یاسای گشتی دروز نیا ورناگرین الیرانه همانه او پاستا هات پاستا بلا مو ING ویرو با ING دبا اوش پاست بی اوش هونیا کواتاوی دمینیتو اویا او بیاسای گشتی اندک زا استفاده لیدکی لوانه بتوانی دو علام لاده بونم نکی او زد دین لگر بابتا کمان یا چی دخین بزانین فعلا وایا بزانین بابتا کمان سیا او زاره همانه وایل یاسای وایل بخود دزانی وایل دایمان دبی پاس کنتینوز بی واتا دبی ویرو با ING کتبی پیشی ویرب تو بی واتا وز ویر تبی باش استباب این سیر کن
ڕستەکە تریش بە دڵنیاوە دەبی پاس سیمپڵ بی واتە ڕابردووی سادا ئێستا بزانین کامە لەوانە واتە ئەو ڕستە ئێستا لێرە دەبی فارمەرز تەبان کۆیە لەبەرە وۆزوێر کامەی وەردەگری بێگومان وێروی وەردەگری ڕستەکەی تر ئەو تەبان وێر زائدن ڤێر بە ئینجی بی دەبی ئەوەی تریش دەبی پاس بی دەبی بەو شێوە بی ئێستا ڤێربەکەی کە دەبی لێرانە پاس بی بزانین کامە لەوانە بەو شێوەیە جارێک پێش هەموو شتاک بکەری کۆ وێر وەردەگری کۆ ئەوە هەو نییە ئەوە دروست نییە باش بەس ئەلێرە بە هەڵبژاردنەکەی ترمان وز وۆرکینگ ئێرە دەکەینە ستۆپ ئەوە هی بۆشایەکەی ترە بەدڵنیاییەوە دروست نییە لەبەرە جارێک بکەرت لەگەڵی ناگونجێ بابینە سەرەوەی دووەم وەزت هەیە لەگەڵ ستۆپینگ وز لەگە ستۆپینگ بەڵام وەزت هەیە لێرە بەڵام ڤێربەیەنجیەکەمان نییە وا من شتە چی تریشم ئەوەش دروست نییە شتە چی تریشم فێرکردی بەڵام دوایی دێمەو سەری کە بزانین چۆن بە یاسا گشتەکان وەڵامی هەڵا لا دەبین لێرە دیسان وۆزمان هەیە بەڵام ڤێربەیەنجیەکەمان نییە ئەوەش دروست نییە بەڵام وۆزیش هەر بەدەر لەوەش وۆزیش لەگەڵ بکەری کۆ ئەوە تاکە ئەوە کۆیە وێر وێرکینگ ستۆپت ئەوە هەم ڤێرب تو بی ڤێربەیەنجی وێر وۆرکینگ هەمیش بکارەکە لەگەڵی دەگونجێ و فرمانەکەی تریش ستاپت ئەوە پاستا کەواتە ئەوە دروستە بە یاسا بەڵام بابینە سەر یاسا گشتیەکان گریمات و بابەتەکەت نەدەزانی گریمان بابەتەکەت نەدەزانی جار یەکەم ئەوە بزانین بۆ دروست نییە سەبجێکتی کۆ لەگەڵ وەز بەکار نایە دەبوای وێربی ئەوە هەو نییە دیسان بە هەمان شێوە بکارەکەت کۆیە ڤێربەکەت وەزەوە تەبان بکەری کۆ لەگەڵ وەز بەکار نایە ئەوەشیان دروست نییە ئاگەدار بە ئەوەشیان دیسان بە هەمان شێوە لێرانە بە دوو شێوە هەڵەیە لێرە یەکەم دەمەشین تاکە دەبوایەوە ئێسی پێ وبایە ئەگەر گریمان ڕاستیش بوایانی چکە ئەگەر پرێزن بێ لە پرێزن بکەری تاک دەبی فرمان ئێسی پێوە بی لێرە ئەوەش دروست نییە بە دوو شێواز بەڵام هەر لە فلتەری یەکەم دەرنەچوو کە بکەرت کۆیە ئەوە تاکە کەواتە هەر بەبێ یاساوەی بەبێ بزانم بابەتەکەم چییە یەکسەر دەگەمە وەڵامی دروست ئەوجا بزانم لەگە یاسا دەگونجێ بەڵێ لە دوای واڵ ڤێرب تو بی ڤێربەیەنجی واتە پاس کنتینیوەسم هەیە و فرمانەکە تریش دەبی پاس بی ئەوەی تر ئێستا دە ئەتمۆسفیرک ئیمیشنز داش تەربڵ بیکۆز فاکتۆریز ئەلاود پلیوتینگ فریلی سەیر کە ئەگە تەماشاکەی ئامرازمان بیکۆزا لە ناوەڕاستیش بەکاری هینایە یاسای بیکۆز دەبی دایمان ڕستەی پاش خۆی هات پلس پی پی بی یەکسەر دەبی ئەم بزانم ئەلێرە دەبی هات پلس پی پی دابنێم ئاگەدار بە تمام ڕستەکەی تر دەچێتە پێشەوە ڕستەکەی تر دەبی پاس سیمپڵ بی واتە ئێرە دەبی ڤێربەکەت ڤێرب پاس بی ئاگەدار بە بەو شێوە ئێستا بەس ئامرازی هینایتە ناوەڕاست دایمە لە دوای ئامراز بیکۆز دەبی پاس پێرفێکت بی ڕستەکەی تر کەوتو تێکەمیش کێشەمان نییە دەبی ڤێرب پاس با بزانین کامە لەوانە ئەو یاسایی لەسەر دروستە ئەوە تەبعاً ڤێرب پاستا دەشێ بگونجێ و بۆ شایەکە تریش هات پلس پی پیە بەڵێ ئەوە هات بینیش پی پی ڤێرب تو بیە دەکرێ گونجاو بی بە جارێک دەچینە سەر هەڵبژاردنەکانی تر ئەوە ڤێرب پاستا تەواوە ڤێرب پاستا بەڵام بۆ شایەکەی تر نیمانە هات هاتمان نییە هات پی پی وەز ئەوە دروست نییە ئەوە هەڵەیە ئەوەی تر هەمانە هات پلس پی پی هات بۆ شایە یەکەم ناوی هات پلس پی پی بی ڤێرب پاست چکە لە ئامرازەکە خۆ لە پێشەوە نەهاتووە لە سەرەتا کەواتە ئەوەش دروست نییە ئەوەش دروست نییە ئەکسی کردیتەوە ئاگەدار بە ئەکسی کردیتەوە لەگە ئەوە تەنها ئاگەدار بە بەهات بۆ ئامراز لە سەرەتا بە ئەوە دروست بوو ئاگاد لێبی بەڵام ئامراز لە ناڕاستە هی دی دەڵێ ئی ئەن سی بزانە بۆ سەر لێ شێواندن گوتێتی هەردووک تەواوە ڕاستە ئەگەر ئامراز لە پێشەوە بە ئەوەش دروست بوو بەڵام ئێستا ئامراز لە ناوەڕاستە ئاگەدار بە قوتابی ئازیز کەواتە لێرە گەیشتنە وەڵامە دروستەکە کە ئایا بە دڵنیاییەوە ئەوەی تر هەمانە I dash say anything because دیس ئەوانە پرسیاری وزاری ناگەدار بە because دیسان کەوتوتە ناوەڕاست she talking I didn't say anything because she بزانین کامە دروستە لەوانە بزانین کامە دروستە لەوانە ئاگەدار بە قوتابی ببوورەوە نەک because
سوری بیکاز پرسیار وزارەکە بیکاز بوو باش بیکاز گوتمان لە دوای بیکاز هەمیشە دەبی هات پی پی تەبی هات پی پی جارەك لێرە ئەوە بەیسە بە بەیس دایکە تو ئاگەدار بە لە پاش بیکاز ئێرە دەبی هات پلاس پی پی بی ئاگەدار بە ئەوەی تر دەبی ڤێرب پاس بی بیکازی لە ناوەڕاست بەکاری ناوە ئەوەی تر دەبی ڤێرب سێکە بیکاز ئەگەر لە ناوەڕاست بەکار بێ دەبی ئێرە ڤێرب پاس بی ئێرە هات پلاس پی پی بی بزانی کامە لەگەوە دەگونجێ پێش هەموو شتێکی بزانەوە بەیس ئاگەدار بە بەیس با بزانی کامە لەوانە ڤێرب بە پاس دەستی پێکردیە ئەوە پاستە ئەوە پرێزنت ئەوە هەونیە دۆنت باشە ئەوەش پاستە ئەوەش پاستە باب زانین کامەی تەواوە کەواتە یەک دوو سێ کەواتە ئەی و سی و دی ئەحتیمالە ڕاست بی بەڵام بابینە سەر یاسایەکە بزانین ڕستەی دووەم ئەو جارە کامان هات پلەس پی پیە باب زانین کامە لە ڕستەی یەک بە بۆشایی یەکەم بیمان لابرد بزانین ئەو جار لە بینی ئەوانە کامە ڕستەی دووەم هات پلەس پی پی نیە تەبعاً ئەوە هات پلەس پی پی نیە ئەوەش لا دەبین ئەوەش هات پلەس پی پی نیە ئەوەش لا دەبین کەواتە کامە ماوە ئەوە ماوە سیەکە ماوە هەم ئەو پاستا ڤێرب پاستا تەبعاً ڤێرب پاست بەڵام ئەوەیان تەماشا بکە هات پلەس پی پیە کەواتە ئەوە دروستەکەیە ئاگەدار بە واتە تو دەتانی قوتابی ئازیز ڕێگەك بەکاربینی بەو شوێیە من کردم بۆ خود یاساکە لە ناو بۆشایی دابنێ یەکەم جار بزانە کامە بۆشایی دەگونجێ ئێستاوە هەڵبژاردنە بە یەکەم جار ئەومان لادا چونکە دەبی ڤێرب پاس پێش ناکە تەماشای دووەم بکەم کە هی بە تەنها بە هی یەکەم کافی نەبوو بۆی بگەمە وەڵامی دروست دەچمە سەر هی دووەم بزانم هی دووەم کامە لادەبەم بە هی دووەم تەماشا دەکەم هادم دەبی هەبی لێرە هادم نییە لە هی دووەم بۆشای دووەم لێرانەش هادم نییە کەواتە ئەو دووشم لابرد جاری وا هەیە بەڵی یەک وەڵامی تر لادەوێ دەمێنێتە دوو وەڵام ئەو وەختە سەیر کە بزانە کامەیان لەگەڵ یاساکە دەگونجێ بەو شێوەیە ئەتوو دەتوانی و یاسا گشتەکانیش بە تەکید لێرانە بەهانات دێ چونکە بۆ نمونە لێرە پاش بۆ نمونە بە یاسای گشتیش ئەوە بەیسە پێش بەیس تەمان ئەگەر ئەو وۆزە هەوو بایە بەیس لە دوای وۆز نایە وۆز ڤێرب-توبیە ڤێرب-ئاینجی لە دوادێ ئاگەدار بە تەنها لە دوای ڤێرب-توبیەکان بەیس دێ دەمانتوانی ئەوەش دیسان بەو یاسا گشتیە لابین بەڵام گرنگە ئەوەی کە تۆ بەو شێوە بۆشایی یەکەم دووەم تەشخیس بکەی و بزانی ئەوجا کامە وەڵام دروستە